ئای مامۆستا من چەند تۆم خۆشەوێ لەبەر خوا. احبک اللە قوربان گیان خوا خۆشتی بێ مامە گیان دەستێ ماچەکەم. مامۆستا سۆران. گیانی مامە مامە گیان فەرموو. قوربانە بم مامۆستا ئەوسا من قورئانمە خوند 20 لاپەڕەمە خوند چاوم باش بوو ئیسە چاوم کز بوو ئەتوانم دوو لاپەڕە بە لایت بخوێم بخۆ بخوێنم ئەرکی ئەو 20 لاپەڕەم بۆ ئەنووسرێ بۆ ئەو دوو لاپەڕە. نیەتەکەت حیسابە مامە گیان. مامە گیان تۆ زەخیرەیە زۆر باشت خستوە بۆ قیامەتی خۆت ئێستا کە توانات نەماوە و چاوت لاواز بووە و کز بووە خوای گەورە ئاگای لە نیەتتە ئاگای لەو هەڵپە و تەماحەتە کە ئەتەوێ 30 لاپەڕەکەی جاران بخوێنیتەوە بەڵام ناتوانیت. بەخوا ناتوانم مامۆستا. خوا هاوکارت. بەخوا چاویشم مامۆستا مامۆستا توخوا عەفوم کە لە قسەیشم کردی بە قوربانی ئەو دەمەو بم مامۆستا چاوم دەمارەکانی سز بووە سز عەمەلیاتیش ناکرێ یان عەمەلیاتم کرد عەمەلیاتمە کرد بە هەرچەند بووایە خوا یار بێ. تەمەنت هەڵکشاوە یان هەر گەنجیت؟ مامۆستا گیان تەمەنم بە تەزکەرە 73 ساڵە. 73 ساڵە تۆ باپیرەی 73. باپیرەی ئێمەی باوە گەورەی ئێمەی تاجی سەرمانی خوای قوربانی تۆ بم مامۆستا هەر چاوم پێ مامۆستا ئەم ماڵی ئێمە تۆ لای بناکەی تۆ ئێمە بەر لە تۆی کەین مۆبایلەکە. یاخوا سەربەرز بن پێویستم زۆر ئەومانە تۆ خۆشەوێ لە بەرخوا لە دڵمانە جێو نابێت تۆ ئیتر نازانم چی لێ بکەم. قوربانی دڵتان بم زۆر پێویستم بە دوعای خێرە مامە گیان زۆر پێویستم بە دوعای خێرە خوا عاقیبەت خەیرم کە. یاڕەبی خوا بماتە بەهەشت و بەشی فیردەوس لە بەهەشتا منیش تووش بووم ئەو دەستە و ماچ کەم. بە قوربانە بم مامە گیان بە قوربانە بم دەستێ ماچەکەم خوا لێ ڕازی بێ یاڕەبی. مامۆستا با لە هین لە کاتی نەگرم مامۆستا گیان تا نیمەشە و تا بەیانی قسەی لەگەڵا بکەم تێر نابم لە گفتاری یا ڕەبی خوا بکات وە بەهەشت جێو بێ ئینجا ئەو ملحیدانەش با بۆ خۆیان نار قسە بکەن مامۆستا تۆ قڵای هەورامانی بۆ ئیسلام هەموو ڕۆژێ لە گڵۆپێکی لە ماڵەکانە دائەگیرسێی بە قوربانی بم. قوربانی دەستت بم بە قوربانی دەمت بم مامە گیان اللە بتپارێزێ خوای گەورە عاقیبەت خەیرمان کا یاڕەبی. مامۆستا دوعایشم بۆ بکە ئەم ڕەمەزانم باش بۆ بگیرێ. خوای گەورە یارمەتی دەرت بێ مامە گیان خوای گەورە یارمەتی دەرە بێ خوای گەورە پشت و پەنات بێ مامە گیان. قسە لۆ خوا ئەکەم ئەوەنە دڵم پڕە. بە قوربانی ناتوانم هیچ بکەم. مامە گیان خوا حافیز بێ قوربانی خوا هیدایەتی بوا خوا سەری خا لە هەموو کۆسپێ. اللهم آمین لەگەڵ ئێوەشا لەگەڵ تەواوی موسڵمانانە قوربانت بم مامە گیان ئەمانەتی رب العالمین بیت یاڕەبی.